سڵای خوای گەورەتان لەبێ بینەرە بەڕێزەکانم خۆشحاڵم لە بەرنامەیەکی پەروەردەی تایبەت لە سەنتەری ئایندە لە شاری هەولێر لەگەڵتاندا دەبم ئیمڕۆ باس لە بابەتی وەرزش وەرزش بۆ منداڵانی ئۆتیزم چ گرنگیەکی هەیە دەبێت چۆن دەست پێ بکرێت و ئەو جوڵانەی کە گرنگی پێ دەدرێت جای ماسولکەی گەورە بێ یاخود هی بچووک دەبێت لەژێر چاودێری کەسێکی پسپۆڕدا بێت خێزان چۆن دەست پێ بکات چۆن بتوانێت دووبارەی ئەم جۆرە جوڵانە و وەرزشانە بکات بۆ ئەوەی لایەنی تەرکیزی و ئاگایی و ماسولکەی گەورە و بچووک و چەند لایەنێکی تری منداڵە ئۆتیزمەکە یاخود گەنجە ئۆتیزمەکە بەرەو پێش بچێت. بۆ ئەم مەبەستە قسە لەگەڵ مامۆستا لاجان ماهیر دەکەین کە بەڕێزیان پسپۆڕی پەروەردەی وەرزشی ئۆتیزمە. سڵاوی خوای گەورەتان لێ مامۆستا گیان. زۆر سوپاس سڵاوی خوای گەورەش لە بەڕێزتان سوپاستان دەکەم بۆ میوانداری کردنم لە بەرنامە جوانەکەتان و سوپاسیش بۆ سەنتەری ئایندە بۆ میوانداری کردنم. دەستکان خۆش مامۆستا گیان ئەگەر باسی وەرزش بکەین وەرزشیش لەگەڵ ئۆتیزم چۆن دەستپێکی بۆمان ڕوون دەکەیتەوە؟ بەڵێ وەرزشی ئۆتیزم سەرەتا دەتوانین بڵێن منداڵی ئۆتیزم وەکو هەر منداڵێکی تری ئاسایی مافی فێربوونی ڕاهێنانی وەرزشی و یارییە وەرزشیەکانی بە گشتی هەیە و لە تواناشیدا هەیە فێر ببێت، بەڵام جیاوازی نێوان فێربوونی منداڵی ئاسایی لەگەڵ منداڵێکی ئۆتیزم ئەوەیە کە منداڵی ئۆتیزم دەیەوێت فێر ببیت بەڵام ناتوانیت لە سروشتی خۆیدا کە پێدەگات گەشە دەکات گەورە دەبیت ناتوانێت ڕاهێنانە وەرزشیەکان بکات ئەمە دەگەڕێتەوە سەر دایک و باوک یاخود ڕاهێنەری پسپۆڕی وەرزشی کە بتوانێت جەستەی ئەو منداڵە بجوڵێنێت و فێری یاریە وەرزشیەکانی بکات. زۆر باش مامۆستا دەبێ ئەو جۆرە وەرزشانەی کە لەگەڵ منداڵی ئۆتیزم ئێوە دەیکەن دەبێت تەنها بە تاکی بێ یاخود دەتوانرێت بە تیمیش یانی بە گروپاتیش ئیش لەسەر منداڵێکی ئۆتیزم بکەن؟ بەڵێ سەرەتا کە دەست بە ڕاهێنانی وەرزشی دەکەی بۆ هەر منداڵێکی ئۆتیزم هەڵسەنگاندنی وەرزشی لە بۆ دەکەی ئەمەش لە ڕێیان ئەمەش لە ڕێی ABLLS دەبی کە یەکێکە لە بوارەکانی ABLLS کە بریتیە لە سی ڕاهێنانی جەستەیی کە هەم جوڵەی گەورە و هەم جوڵەی بچوکی تێدایە هەر سی ڕاهێنانەکە لەسەر منداڵەکە تاقیدەکەیەوە ئەمە وەکو هەڵسەنگاندنی جەستەیی منداڵەکەیە لە پاش قۆناغی هەڵسەنگاندنی جەستەیی منداڵەکە، بەپێی ئەو هەڵسەنگاندنەی کە ئەنجامماندایە، ئایا منداڵەکە توانیتی چەند جوڵە ئەنجام بدات، ئایا منداڵەکە نەیتوانیوە چەند جوڵە ئەنجام بدات، ئەو جوڵانەی کە منداڵەکە نەیتوانی ئەنجامی بدات لە ڕێی ڕاهێنان پێکردنی ڕۆژانە کە خشتەی لە بۆ دادەنێی لە ڕێگەی جەلسە و کات بۆی دیاری دەکرێت دەست پێ دەکەی بە ڕاهێنان کردنی بۆ ئەو خاڵانەی کە نەیتوانیوە ئەنجامی بدات. کەواتە لە خاڵە لاوازەکانی منداڵەکەوە دەست پێ دەکرێت؟ بزبت دەستنیشانی دەکەی کامە خاڵە لاوازەکانت و کامە خاڵە بەهێزەکانت خاڵە بەهێزەکانیشی بە هەمان شێوەی خاڵە لاوازەکان ئیشی لەسەر دەکەی بۆ نمونە منداڵەکە لە یەکێک لە خاڵەکان بەهرەدارە دەبی پەرە بۆ توانا و بەهرەی ئەو منداڵەی بێ و بەرەو پێشی ببەی بۆ ئەوەی بۆ یاریەکی وەرزشی سوودی لێ ببینی دەتوانانی منداڵەکە بۆ نمونە فێری یاری تۆپی پێ بکەیت دەتوانانی فێری یاریە تاکەکان تایوەت یاریە تاکەکان بۆ منداڵی ئۆتیزم زۆر گرینگە چکە منداڵی ئۆتیزم دائیمەن لە ژینگەی قەرەباڵغ پەیوەندیکردنیان تۆزێک زەحمەتە یاخود لەگەڵ تیم بۆ نمونە یاریەک پێنج یاریزان بێت یاخود شەش یاریزان بێت پەیوەندی دروستکردنیان لەگەڵ برادەرەکانیان تۆزێک زەحمەترە بۆیە بۆ منداڵی ئۆتیزم وا گونجاوە یاریە تاکەکان وەکو یاری بۆڵینگە یاری ئەسپ سواریە یاری مەلەوانیە یانی ئەو یاریانە بۆ منداڵی ئۆتیزم یەکجار گونجاوە. دەتوانین مامۆستا بڵێین ئەو جۆرە وەرزشانەی کە تایبەتن بە منداڵی ئۆتیزم سوودەکانیان چییە؟ بێگومان ئەگەر بێینە سەر سوودەکانی وەرزش لە بۆ منداڵی ئۆتیزم ئەوە دەتوانین لە خاڵی سفرەوە دەست پێ بکەین بۆ نمونە ئەو منداڵانەی کە لە دوای هەڵسەنگاندن چەند بوارێک هەیە چەند خاڵێک لە خاڵەکان کە سفر هەیە ناتوانانی ئەنجامی بدات تۆ لێرە دەی لەو خاڵانەوە دەست پێ دەکەیت بۆ نمونە منداڵێک ئەمن بۆ خۆم ڕاهێنانم بە منداڵێک کردە کە یەکێک لە منداڵەکان تەمەنی 6 ساڵ بوو تەنانەت نەیدەزانی تۆپێک بگری تۆپ شێوازی تۆپگرتن نازانی کە مەفروزە ئەو منداڵە لە تەمەنی با بڵێم ساڵێک ئەوەی فێر کرابی کە تۆپێکی گچکە بتوانی بگری کە بزانی ئەوە تۆپە ئەمە دەگەڕێتەوە لە بۆ داک و بابەکان خانەوادەی منداڵەکان من لێرەوە ینی تکام لە داک و بابەکان هەیە کاتێک منداڵ. کە تەمەنی هەشت مانگان نۆ مانگانە کە لە مەرحەلەی گاگۆڵەکردنە ئەتو منداڵێکی ئاسایی کە تۆپێکی جوڵاو ببینی سەرنجی لە بۆ تۆپەکە دەڕوا منداڵەکە بەدوای تۆپەکەدا دەڕوا بەڵام بۆ منداڵێکی ئۆتیزم ئەو کاردانەوەی نییە تۆ تۆپێکی جوڵاو لە بەردەم منداڵەکە غڵۆر بکەوە منداڵەکە نە چاوی دەکەوتە سەر تۆپەکە تەرکیز بکە نە بۆشی دەچی نە تۆپەکەش دەگری لێرە پێویستە داک و بابەکان یانی ڕۆژانە کاتێک تەرخان بکەن بۆ منداڵەکانیان کە لە تەمەنی زۆر بچووکە بۆ نمونە کە ئاماژەم پێدا تەمەنی هەشت مانگ لۆ نۆ مانگ ساڵێک ئەو تەمانانە پێویستە ینی داک و باب لە ماڵەوە ڕۆژانە کەمێک کات تەرخان بکە یاری لەگە منداڵەکەی بکە ئەو جە شێوازی تۆپگرتن بی تۆپی بداتە دەستی یاخود چەند ڕاهێنانی دیکە هەیە کە تۆپەک بخاتە ناو سەلک ینی ڕاهێنانی زۆر سادە و بچووک هەن کە دەتوانن داکان لە ماڵەوە یان یاخود باوکەکان لە ماڵەوە لەگەڵ منداڵەکانیان بیکەن. بەڵێ مامۆستا کەواتە دەتوانی بە پێی تەمەن جۆری وەرزشەکەیان بۆ دابنێی بە پێی بە پسپۆڕییەکانە؟ دڵنیاییەوە وەرزشی منداڵ دەبێت لەگەڵ تەمەنی منداڵەکە بگونجێن بۆ نموونە وەرزشی منداڵێکی تەمەنی سێ ساڵان لەگەڵ منداڵێکی شەش ساڵان جیاوازە جیاوازە. بزەبت. زۆر تەواو مامۆستا دەتوانین بە شێوازێکی کرداری یاخود پێش شێوازە کردارەکەی هیچ بابەتێک ماوە کە بۆمان باس بکەی بە شێوازی تیۆری؟ بە شێوازی کرداری دواتر ئیشاڵە لەگەل منداڵێک چەند ڕاهێنانێک دەخەینە ڕوو. زۆر باشە بتوانین ئێستا بچین تەماشای بکەین؟ ئێستا بیکەین؟ بەڵێ باشە بابە. زۆر باشە دوای ناوبڕێک و لایەنە کرداریەکانتان پیشان دەم بینەرانی بەڕێز. لە دوای ناوبڕۆکە سڵای خوای گەورەتان لێ بێت ئێستا مامۆستا پیشانمان دەدا کە کەیسێکمان هەیە هەرچەندە ئەو کەیسێک کە هەمانە ئۆتیزم نییە بەڵام منداڵێکی ئاسا بەڵام مامۆستا ئاماژە بۆ دەکە بۆ منە چۆن ڕفتار لەگە منداڵێکی ئۆتیزم دەکەوە چۆن ئاراستەی دەکەی بۆی کە جوابدانەوەی هەبێ بەرامبەر ئەو وروژێنەر یاخۆ ئەو داواکارانەی کە مامۆستا لێ هەیە مامۆستا گیان فەرموو. بەڵێ ئێستا ئێمە ڕاهێنانێکمان هەیە کە پێکهاتووە لە یاریەکی بچووک بە دوو شێواز دەیکرێت بۆ ئەو منداڵانەی کە جستیان خاوە ناتوانن تۆپ هەڵبگرن ناتوانن هەردوو پێیان بەرز بکەنەوە پەیوەندی چاو بۆ چاویان خراپە یاخود با بڵێم تەرکیزیان خراپە کە تۆپێک بخاتە ناو سەلێک ئەمە لە ڕێگای ئەم ڕاهێنانە بۆ منداڵێکی خاو کە ئاماژەم پێدا جێبەجێ دەکەین ئێستا بۆ نمونە منداڵەکە توانای هەڵگرتنی تۆپەکە نییە من لە ڕێگەی هاوکاری جەستەییەوە سەرەتا خۆم هاوکاری دەکەم دەستی دەگرم تۆپەکەی لەگەری دەخەمە ناو دەستی فێری دەکەم کە چۆن تۆپەکە بگرێت دواتر بڕۆ ناو بازنەکە ئافرین پاس بدە دووبارە ئەگەر منداڵەکە نەیتوانی پاس بدە بگەڕەوە شوێن خۆت دەی ئافەرین ئەگەر منداڵەکە توانای پازدانی نەبوو نەشی توانی لاساییت بکاتەوە بەشێک لە منداڵەکان توانای لاساییکردنەوەیان هەیە بەشێک لە منداڵەکان توانای لاساییکردنەوەیان نییە ئەوەی کە هەیبوو لە پێشی بەخۆم دەیکەم ئەوش لاسای من دەکاتەوە بەڵام کە ئەوەی نەیتوانی لاسان بکاتەوە ئەمن هاوکاری جستەیی دەکەم بۆ نمونە پێی دەلێم پاس بدە بەو شێوەیە تاکو منداڵەکە لە داواکاریەکەی من تێدەگا و ئەنجامی دەدا ئەمە لە ڕێگەی ڕەنگە مانگێکی بوێ ڕەنگە دوو مانگ ڕەنگە سێ مانگ دەگەرێتەوە سەر کەیسەکە دووبارە تۆپەکە هەڵدە ناو سەلەکە ئافرین بگەڕێنەوە شوێنی خۆمان ئێستا کاتێک کە منداڵک جوڵەی زۆرە ئێمە ئەو جوڵە زۆرەی کە لەو منداڵەدا هەیە لە بڕی ئەوەی ئەو منداڵە ئەو جوڵەی لە شتی نەرێنی سەرف بکە ئەمە جوڵەی منداڵەکە دەگۆڕین لە بۆ یاریەک ئێستا لەگەر ئەو منداڵە کە ئەو منداڵە منداڵە چی خێرایە بەخۆم پێشبرچەی لەگەر دەکەم لۆ ئەوەی منداڵەکە بە خێرایی بڕاتن تۆپەک هەڵبگرە بۆ ناو بازنە وەکو مامۆستا پاس بدە یاڵە خێرا بزانم کامان زووتر دەڕۆین دەی دەی ئافەرین دەست خۆش لێدەوە دەست خۆش ئەوە کوتمان بۆی مامۆستا ئەم جوڵە زۆرەیە منداڵە هەیەتی بە شێوازێکی زانستی پێی سەرف بکەین بزڵ لۆ ئەوی منداڵەکە ئەو جوڵە وزەی زۆرەی کە هەیەتی زۆر منداڵ هەیە لە خۆیەوە جوڵە و ڕەفتار دەکات دەڕواتە سەر کورسی پازدەدا یان جو هەندێک جوڵەی نەرێنی هەیە کە بە خۆمان دەبینین ڕۆژانە کە منداڵەکان ئەنجامی دەدەن ئێمە ئەو جوڵەی لێوەردەگرین لە یاریەکی وەرزشی سەرفی دەکەین. زۆر باش کات مامۆستا دەست دەستپێکی هەر یاریکردنێک لەگەڵ منداڵێکی ئۆتیزم دەبێت سەرەتا بەپێی کەیسەکانەوە هیچ جیاوازە بەڵام دەبێت سەرەتا بۆ نمونە لە ماسولکەی گەورەوە دەست پێ بکەین ئینجا وردە وردە لێ ورد ببینەوە ماسولکە ئەوە بۆ ماسولکەی دەگەڕێتەوە بچوک بچین. سەر منداڵەکە بۆ نمونە منداڵەکە کە ئاماژەم پێدا منداڵەکە خاوە منداڵەکە هەموو ماسولکەکانی جەستەی خاوە یانی دەبی ئیش لەسەر تەواوی جەستەی منداڵەکە بکەیت بەڵام منداڵ هەیە زۆر ئاساییە، جوڵەی ئاساییە، ماسولکەکانی باشە، یاری دەکە، بەڵام با بڵێن لە بەشێک لە دەستی یعنی شێوازی قەڵەمگرتنی تەواو نییە. ئەوە چەند ڕاهێنانێکی بچووکەیە لە بۆ ماسولکەکانی پەنجە و دەستی دادنێ، ئەوە جیاوازە لەگەر ئەو ڕاهێنانانە. زۆر باشە، ڕاهێنانی کە هەیە مامۆستا بتوانین پیشانمان بدەیت جگە لەم جۆرە وەرزشە؟ ئێستا دێینە سەر ڕاهێنانی پێ. بۆ نمونە منداڵەکە فێری دەکەین چۆن بە پێی لە تۆپەکەی بدا. بەشێک لە منداڵ هەیە نازانن، بەشێکیان دەزانن. ئەوانەی کە دەزانن دەیانکەیە تیم، مەسەلەن لەگەر دوو منداڵ یان سێ منداڵ بە شێوازی پێشبڕکێ ئەنجامی بدەن، بەڵام ئەوانەی کە خاون نازانن ڕاهێنانەکە بکەن، ئەوە دەبێ بە هاوکاری جەستەیی لە ڕێگەی ڕاهێنەری پسپۆری وەرزشیەوە فێر بکرێت. ئێستا من تۆپەکە لێرە دادەنێم. بە هەمان شێوە ئەگەر منداڵەکە توانای لاساییکردنەوەی هەبوو، بە منداڵەکە دەڵێ تەمەشا مامۆستای بکە وەکو من پێت لە تۆپەکە دەدەی. ئافرین، ئاوا باشە. ئێستا بە منداڵەکە دووبارە دەکەمەوە، وەرە ئێرە وەکو من پێت لە تۆپەکەی بدە، پێت لە تۆپەکەی بدە، ئێرەی پێت تۆپەکە باوێ. ئافرین، دووبارەی بکەینەوە. تەمەشا مامسای بکە، مامسا کو پێ لە تۆپی دەدا بۆ تەنیشت، توش تەنیشتی پێت. ئافرین، دەست خۆش. لە پاش هەموو کردارێک کە منداڵەکە ئەنجامیدا دەبی هاندانی لە بۆ منداڵەکەی بکەیت. اینجا هاندەری کۆمەڵاتیە یان خۆراکیە یان مادیە، دەبی دەست بەجێ هاندەری منداڵەکە بکەیت. بۆی منداڵەکە تەشجیع بێ بۆ دووبارەکردنەوە ئەم جوڵانە. لە کۆتاییدا منداڵەکە هاندەری لە کەم دەکەیەوە، مەسەلەن چار جار ئەنجامیدا جارێک هاندەری دەدەی، دەکەی هاندەری پچڕ پچڕ، لە دوای ئەوە هاندەری پێ نادەی، بەبێ هاندەر دەبێت منداڵەکە ئەنجامی بدا. لە پاشان دەبێت لە بۆ مامۆستای تر ئەنجامی بدا، لە بۆ ماڵەوە، لە بۆ شوێنی تر گشتاندنی لە بۆ بکەین. ئەو ڕاهێنانە دەبێت گشتگیر بکەیت لە ڕێگەی خەڵکی تر. کاک مامۆستا ئەو ڕاهێنانانەی ئێوە بۆ نمونە بە منداڵێک بە کەیسێکی ئۆتیزمتان کردووە، ئێوە هەمان شێوە کە ئەو ڕاهێنانەی لە سەنتەرەکەدا پێتان کردووە کردووشتانەتە پلانێک یاخود بەرنامە ڕێژێک بۆی خێزانەکەش پێی دووبارە بکاتەوە؟ ئێمە سەرەتا جیاکاری دەکەین، بۆ نمونە منداڵەکەی فێر دەکەین لە ڕێگەی کارت کە تەنها لە شوێنی وەرزشی، بۆ نمونە دەڕواتە شوێنێکی گشتی تۆپەک دەبینن، نابێ منداڵەکە خار بدا، یەکسەر بچی شوت لە تۆپەکەی بدا، دەبێ منداڵەکە هەست بەوە بکە، ینی فێری بکەی ئەوە لە ڕێگەی ڕاهێنەری وەرزشیەوە یاخود مامۆستاکە یاخود دایکی، بەڵام سەرەتا لەلایەن ڕاهێنەری وەرزشیەوە فێر دەکرێت کە جیاکاری بکات لە نێوان شوێنەکان. بۆ نمونە فێری دەکەین کە تەنها لە لای من و کە ئەو کاتێک کە پێی دەڵێن با یاری بکەن یاری بکە، ئەگەر نا لە خۆیەوە نیکە. ئەوە خاڵێکی زۆر گرنگە، ینی کە لە دوای ڕاهێنان کە منداڵەکە فێر بوو ئیدی ئەو جیاکاریش دەبی فێری بکەیت. زۆر باشە مامۆستا، هیچ جۆرە ڕاهێنانی کە هەیە پیشانمان بدەی بە شێوازێکی کرداری؟ بەڵێ ئێستا فێری دەکەم منداڵەکە. زۆربەی منداڵەکان ئەمە دەزانی پەیوەندی چاو بۆ چاویان خراپە. ئەو ڕاهێنانەم لە تەمەنی دوو ساڵیەوە داک دەتوانی بە تۆپێکی گچک بە منداڵەکەی بکا لە ماڵێ، لە بۆ تەرکیزی منداڵەکەی زۆر باشە و هەم لە بۆ دروستکردنی پەیوەندی چاو بۆ چاو لە بینی دایک و منداڵەکە یاخود ڕاهێنەر و منداڵەکە. بۆ نمونە من منداڵەکە لە بەرامبەر خۆم دادەنێم، سەیری مامۆستای بکە، ئافرین، تەمەشا چاوم بکە، دەستت بکەوە وەکو من، تۆپەکەی بگرەوە وەکو مامۆستا، باشە یاڵا بیگرەوە، ئافرین، هەڵدەوە لە بۆ ناو دەستی من، بەتە لێدەوە، دەست خۆش. با دووبارەی بکەینەوە، تۆپەکەی بگرەوە بیدەوە من، ئافرین. تەبعەن مامۆستا گەر کەیسەکە ئۆتیزم بایە زۆر زەحمەت لانێ توانای دووبارەکردنەوەی جوڵانی هەبێ. من ئاماژەم بەوەدا سەرەتا کە منداڵ هەبووە تەمەنی 6 ساڵە نازانی تۆپ بەو شێوازە بگری، یعنی تۆپی دەدەمی ئاوا لە دەستی دەکەوی ئاوا بەردەبتەوە تۆپەکە. بۆیە ینی ئاماژەم بۆشدا کە پێویستە لە ماڵەوەش دایک و باوکەکان زیاتر گرنگی بە یاری بچوک بدەن لەگەڵ منداڵەکان. هیچ زیانێکی نییە و هیچ لە کات و ساتی داکەکانیش نابە ئەگەر ڕۆژانە تەنها نیو سعات بگرێت کەمتریش ڕاهێنانێکی وەرزشی لەگەڵ منداڵەکانیان بکەن. زۆر تەواوە. هیچ شتێکە مامۆستا ئاماژەی پێ بکەی؟ دەستان خۆش بی، زۆر سوپاستان دەکەم لە بۆ بەرنامەکەی بەڕێزتان و لە بۆ سەنتەری ئایندەش. سپاس بۆ ئێوەش مامۆستا گیان، زۆر خۆشحاڵ بووین. بینەرانی بەڕێزم لێرەدا هاتینە کۆتایی بەرنامەی ئەمجارەشمان، تا بەرنامەیەکی تر پێتان شاد دەبینەوە، خواتان لەگەڵ و ئاسوودە بن.